بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. برایانی خۆشەویست، سڵاوی خوای پەروەردگارتان لێبێت. مەعلومی بەڕێزتانە بابەتی ئەمشەومان لەسەر بابەتی نەسخە، نەسخ لە قورئانە. ئەمە تەبعەن بابەتێکی هەم لە ڕووی عەقیدەوە، هەم لە ڕووی فیقهەوە، هەم لە ڕووی علومی قورئانەوە بابەتێکە خیلافێکی زۆر زۆری لەسەرە، یانی بابەتێکی فرە ڕەهەندە، بە چەندین شێواز تەفسیر و لێکدانەوەی بۆ ئەکرێ. جارێ نەسخ لە ئەساسا واتای چییە و خوای پەروەردگار کە لە قورئانا بەکاری هێنێ و ئاماژەی پێ ئەکا، ئایا مومکینە نەسخ لە فەرموودەی خوای پەروەردگار کە قورئانە و کەلامی خوایە مومکینە نەسخ ڕووبا؟ ئەگەر نەسخ ڕوو ئەدا بۆ ڕوو ئەدا؟ یەعنی بۆ خوای پەروەردگار حوکمێک دائەنێ دواتر هەڵێوەشێنێتەوە؟ ئایا حوکمەکانی خوای پەروەردگار ئەفضەل و مەفضولی تیایە؟ یەعنی خوای پەروەردگار حوکمێکی هەیە باش بێ بەڵام باشتر هەبێ لەو حوکمەی پێشووتری؟ ئەم بابەتانە چۆن ڕوو ئەدەن لە قورئانا؟ خوای پەروەردگار چۆن ئاماژەی پێ ئەکا؟ عولەما چۆن تێیەگەن؟ تەبعەن خوای پەروەردگار لە قورئانا ئاماژە بەم بابەتە ئەکا ئەفەرموێ ما ننسخ من آیة أو ننسها نأت بخیر منها أو مثلها ألم تعلم أن الله على كل شيء قدیر. ئەفەرمێ ئێمە هیچ ئایەتێک ما ننسخ. تەبعەن نەسخ لێرە لە ڕووی زمانەوانیەوە عەرەب وشەی نەسخ بە چەند مەعنا بەکار دێنێ. عەرەب وشەی نەسخ بە چوار مەعنا بەکار دێنێ. نەسخێکمان هەیە لە زمانی عەرەبیە بە مەعنای سڕینەوەیە، بە مەعنای سڕینەوە و لادانە. بۆ نمونە خوای پەروەردگار ئەفەرمێ فینسخ اللە ما یلقی الشیطان، یەعنی فیمحو اللە ئەو فیزیل اللە ما یلقی الشیطان. کەواتە نەسخ لێرە بە مەعنای ئەوەیە کە خوای پەروەردگار یا مرۆڤەکان شتێک کە ڕووئەدا ئەیسڕینەوە، شوێنەواری نایەڵی. ئەمە یەکێکە لە واتاکانی نەسخ کە لە زمانی عەرەبیا بۆی بەکاردێ. نەسخێکی ترمان هەیە بە مەعنای نەقلە، واتا گواستنەوە. خۆمان ئیستینساخ یەعنی چی؟ کۆپی کردنەوە، یەعنی نەقڵ کردن. من شتێکم هەیە ئەم شتە کۆپی ئەکەم، کەواتە کۆپی کردن بریتیە لە نەسخ. خوای پەروەردگار ئەفەرمێ چی لە قورئانا کە باسی کردەوەکانی مرۆڤ ئەکا لە قیامەتا ئەفەرمێ انا کنا نستنسخ ما کنتم تعملون، یعنی انا کنا ننقل ما کنتم تعملون، یعنی ئێمە هەموو کردەوەکانی ئێوەمان لای خۆمان هەڵگرتووە، گواستۆتەوە، کۆپی کردووە. کەواتە یەکێکی کە لە مەعناکانی نەسخ کە خوا ئەفەرمێ انا کنا نستنسخ، یعنی انا کنا ننقل ونحفظ ما کنتم تعملون. یەکێکی کە لە مەعناکانی نەسخ بەڕێزان بریتیە لە تەبدیل، واتە گۆڕینی شوێنەکەی. یعنی کاتێک کە ئەڵێین لە عەرەبیە نسخ القاضی الحکم یعنی بدله، کاتێ ئەڵێین قاضی حوکمەکەی خۆی نەسخ کردەوە واتە حوکمەکەی خۆی گۆڕی. هەر بۆیە خوای پەروەردگاریش دەفەرموێ وإذا بدلنا آیة مکان آیة، یعنی هەر کاتێک ئێمە ئایەتێکمان گۆڕی بە شوێنی ئایەتێکی تر. جاری وا هەیە نەسخ بە مەعنای تەحویل دێ. ئێمە لە میراتە لە عیلمی فەرائیضا بابەتێکمان هەیە لە حەلی ئوسولی مەسائیلا پێی ئەڵێن موناسەخات. موناسەخات یەعنی چی؟ موناسەخات یەعنی گواستنەوەی میرات لەو خەڵکانەوە بۆ کەسێکی تر، تەحویلی حقوقە مالێکان لە خەڵکانێکەوە بۆ خەڵکانێکی تر. لە حوکمی شەرعیە ئێمە لە شەرعا نەسخ بە چی بەکار دێنین؟ ئەو زمانەی کە قورئان، پەروەردگار لە قورئان کە نەسخی بەکار هێناوە بە مەعنای چی بەکاری هێناوە؟ مەعناکەی قورئان کە ئێمە مەبەستمانە باسی بکەین ئەڵێین هو رفع الحکم الشرعی بدلیل شرعی آخر متراخ عنه، بریتیە لە هەڵوەشاندنەوەی حوکمێکی شەرعی بە حوکمێکی شەرعی تر کە لە دوای ئەو هاتووە، بە حوکمێکی شەرعی تر کە لە دوای ئەو هاتووە. طبعا دواتر خوای پەروەردگار کە ئەفەرموێ ما ننسخ من آیة ئەشفەرموێ چی؟ ئەفەرموێ ئەو ننسیها. ئەو ننسیها یەعنی یا لە بیری بەرینەوە. خوای پەروەردگار ئایەتێک ئەنێرێتە خوارەوە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم، دواتر ئەم ئایەتە لە بیر پێغەمبەر ئەباتەوە صلی اللە علیه وسلم و لە بیر موسڵمانانی ئەباتەوە. کەواتە نیسیان لێرە بە مەعنای سڕینەوەی ئەثەرەکەیەتی لە ذاکرەی مرۆڤا، واتە شوێنەوار و یادەوەرییەکانی لە زاکرەی مرۆڤا نامێنێ. هەندێک جاریش نیسیان بە مەعنای ئیهمال کردن دێ، واتە مەرج نییە لە بیر چوونەوە بێ، من تۆم لە بیر نەچۆتەوە بەڵام ئیهمالم کردووی. کەواتە بە هەردوو مەعناکە بەکار دێ، یا ئەسڵەن تۆ بیرت نییە. یا بیرتە جاری وا هەیە تۆ مەوعیدێکت هەیە مەوعیدەکە بەلاتەوە گرنگ نییە ناچی، ئەمە هەر نیسیانە، بەڵام ئەم نیسیانە تەعەمودی تیایە. جاری وا هەیە مەوعیدەکە بیرت چوەتەوە ئەساسەن، یەعنی هەر لە خەیاڵتا نەماوە کە مەوعیدە، ئەمەش هەر دیسانەوە بەشێکی ترە لە نیسیان. بۆ نمونە خوای پەروەردگار لە باسی کافرەکانا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ نسوا اللە فنسیهم، خوا شت لەبیرەکا؟ نا، ئەی بۆ ئەفەرمێ فنسیهم؟ یەعنی نسوا اللە فترکهم فاهملهم، خوای پەروەردگار ئەوانە خوایان لەبیر کردووە، خوای پەروەردگار ئەوانیش ئیهمالەکا، ئەوان بێڕێز سەیرەکا، ئەوان پەراوێزەخا. کەواتە ئەمە یەکێکیکەیە لە مەعناکانی نسیان. یا خوای پەروەردگار لە قیامەتا کە موحاسەبەی خەڵکەکا ئەفەرمێ قال کذلک اتتک آیاتنا فنسیتها وکذلک الیوم تنسی، ئەفەرمێ ئێمە ئایەتەکانمان لە دنیایا بۆ تۆ نارد فنسیتها لەبیر خۆتت بردەوە وکذلک الیوم تنسی ئێمەش ئەمڕۆ ئێمە تۆ لەبیر خۆمان ئەبەینەوە. تۆ لەبیر خۆمان بەینەوە بەو مەعنایە یەعنی ئیهمالت ئەکەین. ها پێغەمبەری خوا لە حەدیثەکانا صلی اللە علیه وسلم باسی کۆمەڵێ خەڵک ئەکا بۆ نمونە ئەفەرمێ ثلاثة لا یکلمهم اللە یوم القیامة ولا یزکیهم ولا ینظر الیهم. ئا ئەمە ئیهمال و نیسیانە، خوا نە قسەیان لەگەڵ ئەکا نە پاکیان ئەکاتەوە لە گوناهەکانیان و نە سەیریشیان ئەکا. نە سەیریشیان ئەکا. بۆیە خوای پەروەردگار حەتتا لە قورئانا ئەفەرمێ اولئک عن ربهم یومئذ لمحجوبون، خەڵکی بێ دین لە قیامەتا بە حزوری خوا ناگەن بەو حزورەی کە ئیمانداران پێی مشەڕەف ئەبن بە ڕوئیە کە بینینی خوای پەروەردگارە، خەڵکی بێ دین لەو شەرەفە مەحروم ئەبێ. بۆ؟ چونکە خوای پەروەردگار ئەونە ئیهمالیان ئەکا، ئەونە بێ ڕێز سەیریان ئەکا لەبیر خۆیان ئەباتەوە، حسابیان بۆ ناکا، خوای پەروەردگار پەراوێزیان ئەخا. کەواتە ئەم مەعنایەش دیسانەوە هەر لە نیسیانا لە زمانی عەرەبی بەکار دێ. لەوانەیشە مەسەلەن ننسیها بە مەعنای یان عولەما هەندێک قیرائاتمان هەیە ئەڵێ ما ننسخ من آیة او ننسأها نەک او ننسیها، تەبعەن حەرفەکان ناگۆڕێن بەس عەلامەت یا حەرەکەی سەر حەرفەکان ئەگۆڕێن، ما ننسخ من آیة او ننسأها، ما ننسخ یەعنی ما نغیر، او ننسأ یەعنی او نؤخر، کەواتە نسأ لێرە ئا خوای پەروەردگار کە باسی ئەخلاقی کافرەکان ئەکا لە قورئانا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ انما النسیء زیادة فی الکفر یضل به الذین کفروا یحلونه عاما ویحرمونه عاما، موشریکەکان هەر کاتێ ئیشیان بەوە هەبوایە کە ئیستیحلالی ئەشهوری حوڕوم بکەن، بۆ نمونە شەڕێکیان بکردایە لە مانگە موحەڕەمەکانا چیان ئەکرد؟ ئەچوون ناوی مانگەکانیان تەئخیر ئەکرد، یانو ئەم مانگە اشهر الحرم نیە، با اشهر الحرم بکەوێتە مانگێکی کە، خوا ئەفەرموێ انما النسیء، گاڵتە کردن بە حورمەتی ئەم مانگانە و تەئخیر کردنیان، ئەفەرموێ زیادە فی الکفر، ئەمە ڕۆچوونێکی زیاترە، قوڵتر بوونەوەیە، شۆڕتر بوونەوەیە بە ناخی کوفرا. کەواتە نسء بەڕێزان بە مەعنای تەئخیر دێ، لەبەرئەوە ئەگەر وا بڵێین بەم مەعنایەش مەعناکە سەحیحە، بڵێین ما ننسخ من آیە او ننسأها، واتە هەر ئایەتێک کە هێنامان یان تەئخیرمان خست حوکمەکەی، یا ئەتوانین بڵێین او ننسأها یەعنی لە زاکیرەی ئینسانەکانا خوای پەروەردگار تەئخیری ئەکا، واتە وردە وردە ئەیسڕێتەوە بە شێوازێک کە کابرا مەعناکەی بیر نامێنێ، کەواتە ئەمەش هەر مومکینە. پاشان خوای پەروەردگار ئەفەرمێ، نأتی بخیر منها، ئەفەرمێ ئەگەر ئێمە ئایەتێکمان گۆڕی یا ئایەتەکەمان لەبیر بردنەوە یا تەئخیرمان کرد حوکمەکەی لە دابەزاندنی لە لەوح المحفوظا، گوتمان نیسیان بە مەعنای تەئخیریش دێ، کەواتە هەردوو بە هەردوو مەعناکە خوا ئەفەرمێ نأتی بخیر منها، ئەفەرمێ ئایەتێک لە ئایەتە گۆڕاوەکەی پێشتر یا لە دواخراوەکە باشتر ئەهێنین. تەبعەن ئەم خەیریەتە بەڕێزان حوکمی خوا هەمووی خەیرە و حوکمی خوا کە سادر بێ لە خواوە تەفازول نییە لە نێوانیانا. یانی تۆ ناڵی ئەم حوکمەی ئەمڕۆ کە خوا لە قورئانا دایبەزاندووە لە حوکمەکانی خوا لە تەورات و ئینجیل باشتر بوون، ئەمە کوفرە. حوکمەکانی تەورات و ئینجیلی خوا، حوکمەکانی زەبور، حوکمەکانی صحف، حوکمەکانی قورئان هەمووی حوکمی خوایە. نأتی بخیر منها بۆ کێ خەیرە؟ بە نیسبەت ئێمەی مرۆڤەکانەوە خەیرتر وایە. کەواتە خەیرەکە بە نیسبەت ئەسڵی حوکمەکەوە نییە، بە نیسبەت تەتبیقی حوکمەکەیە لەسەر واقعی حاڵی ئێمە. ئەم حوکمانە خوای پەروەردگار بۆ نموونە کاتێ بە تەدەڕوج خوای پەروەردگار حوکمێکی شەرعی دائەبەزێنێ. لە تەحریمی عارەقە، خوای پەروەردگار عارەق بە پێنج مەرحەلە حەرام ئەکا، هەر مەرحەلەیەک کە خوا ئەیهێنێ بە نیسبەت ئێمەوە تەتبیق کردنی حوکمەکە ئاسانترە، کەواتە خەیریەتەکە بۆ ئێمەیە نەک بۆ ئەسڵی حوکمەکەیە، هەر پێنج مەرحەلەکەی حوکمەکەی خوا خەیرن، بەڵام بۆ ئێمە ئەم حوکمە بەم تەدەڕوجە باشە یا خوا یەکسەر حوکمەکە بنێرێتە خوارەوە؟ بە تەدەڕوج ئێمە زیاتر تەقەبولی ئەکەین. خوا بۆ خوای پەروەردگار بۆ لە 23 ساڵا قورئانی ناردۆتە خوارەوە؟ ئەی بۆ پەروەردگار بە یەک جار قورئانی نەناردە خوارەوە؟ خۆ هەر ئەو حوکمانە بوون کە لە ئاسمانی حەوتەم دایبەزانۆتە لەوح المحفوظ. ئەی بۆ بە 23 ساڵ بۆ ئێمە دێ؟ خەیر بۆ ئێمە وایە لە 23 ساڵا پێمان بگا. کەواتە نەئتی بخیر منها بە نیسبەت ئێمەوەیە نەئتی بخیر منها بۆ ئەوەی ئێمە وا تێنەگەین کە حوکمە متەئەخیرەکانی خوا لە حوکمە سابیقەکانی خوا باشترن چونکە ئەمە مرۆڤەکان لە دەرەنجامی ئەزموون و تاقیکردنەوە بۆیان دروست ئەبێ بەس خوا عیلمەکەی ئەزەلیە عیلمی خوا کەمالی عیلمە لا یزید ولا ینقص عیلمی خوا زیاد ناکا. کە زیادی کرد کەواتە مەرحەلەی پێش زیاد بوونەکەی چی بووە؟ نەقص بووە والعیاذ باللە. ئەمە کوفرە. عیلمی خوا عیلمێکی کاملی ئەزەلیە و عیلمی خوا موکتەسەب نییە بە تەجروبە. بۆیە ئێمە وتومانە عیلمی خوا وەسف ناکرێ بە فیقه چونکە فیقه تەریقەکەی ئیکتیسابە. لەبەرئەوە خوا عولەما ئەفەرموون لەوەتەی هەیە عالیم بووە. لەوەتەی هەیشە کەمالی عیلمی هەیە لەبەرئەوە ئەو خەیریەتە وەکو عەرزم کردن کا فەرمێ نەئتی بخیر منها خەیرەکە بە نیسبەت ئێمەوە ئەڵێن ئەم حوکمەی خوا بۆ ئێمە ئەمەیان باشترە ئەمەیان جا جاری وا هەیە حوکمەکە سوکتری ئەکا قورئان ئەمە خەیرە بۆ ئێمە جاری وا هەیە قورستری ئەکا کە قورسی کرد بۆ دونیا حوکمەکەی بۆ کوێ پارساوەکەی باشە بێ لە قیامەت پارسەنگەکەی باشە بێ. کەواتە مەرج نییە دائیمەن بڵێین حوکمەکانی خوا بۆ ئێمە لە ئاسان کردنایە، نا، چونکە زۆرێک لەو حوکمانەی کە ئێمە قسەیان لەسەر ئەکەین و مەنسوخن، حوکمەکان دوای نەسخەکەیان قورس بوون. بۆ نموونە سیامی عاشورا کە فەرز بوو لە سەرەتایا، دوایی کە خوا حوکمی فەرزییەتەکەی نەسخ کرد، بەدیلەکەی چی بوو؟ ڕەمەزان بوو بە 30 ڕۆژ. ئێ کامیان ئاسانتر بوو ڕۆژێ یا سی ڕۆژێ ئاسانتر بوو؟ ئەی خەیریەتەکەی لە کوایە؟ خەیریەتەکەی لە قیامەتیایەتی بۆ ئێمە کە ئێمە 30 ڕۆژ لە ماوەی ساڵێکا بۆ خوا بە ڕۆژوو ئەبین لە قیامەت ثەوابی ئەم 30 ڕۆژە لە چاو یەک ڕۆژا هەر نابڕێتەوە. لەبەرئەوە خەیریەتەکەی بۆ ئێمە ئەوەیە. بۆیە مەرج نیە وەکو عەرزم کردن ئەنفەعەکەی تەنها ئەو نەبێ بەوەی کە ئێمە لە دنیایا ئیسفادەی لێ ئەکەین وە لە دنیایا حوکمەکە بۆ ئێمە ئاسانترە. دوای ئەوە خوای پەروەردگار ئەفەرموێ الم تعلم ان اللە علی کل شیء قدیر ئایا تۆ نابینی ئەی محمد طبعا خطابەکە بۆ پێغەمبەرە صلی اللە علیه وسلم بەڵام ئێمە دایمە لە عیلمی ئوصولا ئەڵێین العبرة بعموم اللفظ لا بخصوص السبب ڕاستە مخاطب لێرە پێغەمبەرە صلی اللە علیه وسلم بەڵام لە ڕێی ئەوەوە مخاطب هەموو ئوممەتی ئیسلامە کە مخاطبن بەم حوکمە. دەربارەی سەبەبی هاتنە خوارەوەی ئایەتەکە بۆچی ئەم ئایەتەی ناردە خوارەوە خوای پەروەردگار تەبعەن جولەکەکان بە تایبەتی لە مەسەلەی گۆڕینی قیبلەیە مەعلومی جەنابتانە جولەکەکان بشێویەکی خراپیان لەناو موسڵمانانا دروست کردبوو لەسەر مەسەلەی گۆڕینی قیبلە ئەیان گوت ئەگەر محەممەد ڕاستەکە محەممەد دینەکەی دینی حەقە بۆ هەر ڕۆژە و محەممەد شوێنی ڕەئیەگەکەوێ بۆ دوێنێ شوێن قیبلەی خەڵکێکی کە کەوتبوو ئێستا قیبلەکەی ئەگۆڕێتەوە ئەڕواتەوە سەر کەعبە ئەگەر بەیت المەقدیس حەقە ئەی چەند ساڵە محەممەد بۆ ڕووی کردۆتە کەعبە؟ طبعا دواتر ڕووی کردەوە کەعبە پێغەمبەر صلی الله علیه وسلم ئاخری جارە ئەگەر کەعبە حەقە بۆ چەند ساڵە ڕووی کردۆتە بەیت المەقدیس؟ خوای پەروەردگار ئەیەوێ فەتیلی ئەم شەڕە لەناو موسڵمانانا هەڵگرێ خوا ئەفەرمێ ما ننسخ من آیة او ننسها نأتی بخیر منها ئەفەرمێ ئەم مەوزوعە ئەمە مەعنای ئەوە نییە کە محەممەد ڕاڕایە یا محەممەد قسەی خۆی بە خەڵک ئەڵێ صلی اللە علیه وسلم نا خوای پەروەردگار ئەفەرمێ ئێمە ئەم حوکمانە ما ننسخ من آیة ئێمە هەر حوکمێک ئەگۆڕین خۆمان ئەیگۆڕین او ننسها یا تەئجیلی ئەکەین یا لەبیری ئەبەینەوە ئەفەرمێ نأتی بخیر منها کەواتە خوای پەروەردگار بۆ دەمکت کردنی جولەکەکان حەتا قوڕەیشیش ئەم مەقولەیەیان لەناوا بڵاو بووبووەوە ئەیانو محمد دوای ئەوەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕووی کردەوە کەعبە ئەنو ئەم محمدە کابرایەکی سەیرە. دینەکەمان بە باتیل ئەزانێ کاچی ڕوو ئەکاتە قیبلەکەمان، ئەگەر دینەکەمان باتیلە ڕوو مەکەرە قیبلەکەیشمان. بۆیە خوای پەروەردگار تەبعەن لە دوای ئەم ئایەتەوە ئەوجا خوای پەروەردگار سەردی قیصەکە بە عموم ئەکا فەرمێ سیقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها. خوای پەروەردگار بە تەفسیل ڕەدی تۆمەتەکەیان ئەداتەوە. لەبەرئەوە بەڕێزان مەسەلەی نەسخ وەکو عەرزم کردن عولەما بەم شێوازە گوزارشتیان لێ کردووە. پاشان بەڕێزان کە خوا ئەفەرمێ الم تعلم ان اللە علی کل شیء قدیر حوکمەکە بۆ چییە؟ حوکمەکە باسی قودرەتی موتڵەقی خوایە، یەعنی خوا ئەگەر لەسەر کل شیء کە ئەمە ئیستغراقی عمومە، خوا دەسەڵاتی بەسەر هەموو شتێکا هەبێ، شتێیەک نەبێ وەکو خۆی ئەفەرمێ وما کان اللە لیعجزە من شیء فی الارض ولا فی السماء. ئایا خوا ناتوانێ حوکمی ئایەتێک بە ئایەتێکی تر بگۆڕێ؟ ئایا خوا ناتوانێ حوکمی تەشریع بۆ مرۆڤەکان بگۆڕێ؟ بە دڵنیاییەوە ئەگۆڕێ. کەواتە خوا مولکی موتڵەقی هەیە و دەسەڵاتی موتڵەقی هەیە. لەسەر ئەم ئایەتە بەڕێزان کۆمەڵێ حوکمی شەرعی هەیە حەزەکەم ئاماژەیان پێ بکەین بۆ بەرچاوڕوونی. یەکێک لەوانە ئایا نەسخ لە پەیامە ئاسمانیەکانا واریدە؟ واتە مومکینە خوا نسخی حوکم بکا بە حوکمێکی تر کە قورئان بێ یا هەر ئایەتێکی تر بێ. فەخری ڕازی لە تەفسیرەکەی خۆیا تەبعەن کتێبی التفسیر الکبیر ی هەیە ئەفەرمێ چی؟ ئەفەرمێ النسخ عندنا جائز عقلا، ئەفەرمێ لە لای ئێمە نسخی قورئان عەقڵەن مومکینە، واقع سمعا، عەقڵەن مومکینە ڕووبا. بۆچی عەقڵەن مومکینە ڕووبا؟ خوا کە دەسەڵاتی موتڵەقی هەبێ مومکینە حوکمی ئایەتێک بگۆڕێ یا مومکین نییە؟ مومکینە. دووەم، مەسالیحی خەلق، بەرژەوەندییەکانی مرۆڤەکان، ڕێژەی تێگەیشتن و پێگەیشتن، پێشکەوتنی مرۆڤایەتی پێویست بە ئەحکامی جیاواز ئەکا یا نایکا؟ پێویست ئەکا. کەواتە عەقلەن مومکینە کە خوای پەروەردگار بەپێی پێگەیشتن، بەپێی زەمینەسازیکردنی حوکمەکان خوا ئایەتەکانی بگۆڕێ لە سەردەمی پێغەمبەرا صلی اللە علیه وسلم. واقع سمعا، ئەمە عەقلەن وایە، ئەی سمعا یەعنی ئێمە دەلیلێکی سەمعی هەیە پێمان بڵێ نەسخ واریدە؟ بەڵێ خوا ئەوەتا خۆی ئەفەرموێ، ئەفەرموێ ما ننسخ، کەواتە واریدە. ئیمامی ڕازی ئەفەرموێ خلافا للیهود، ئەمە بە پێچەوانەی بیروباوەڕی جوولەکەکانەوە، فإن منهم من أنکره عقلا ومنهم من جوزه عقلا، دەفەرمێ چونکە جوولەکەکان هەندێکیان ئەڵێن عەقڵەن واریدە بەڵام سەمعەن بەڵگەی لەسەر نییە، هەندێک ئەڵێن نا عەقڵەن وسەمعەن وارید نییە. ئەڵێ وروی عن بعض المسلمین انکار النسخ، ئیمامی ڕازی ئەفەرمێ هەندێک لە موسوڵمانەکانیش پێیان وایە نەسخ وارید نییە. هەندێک لە موسوڵمانەکان، کەواتە زۆرینەی زانایان لەسەر ئەوەن کە نەسخ وارید بووە. تەبعەن زۆربەی زانایان بەڵگەیان چییە کە ئەڵێن مومکینە نەسخ وارید بێ؟ تەبعەن ئەڵێن ئەگەر ئێمە باوەڕمان وابێ کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێغەمبەرە و قورئان ئاخر شەریعەتی خوایە، ئایا قورئان نەسخی شەریعەتەکانی پێش خۆی ئەکاتەوە یا قورئان حاکمە لەگەڵ تەورات و ئینجیل و زەبور و صحفەکانی پێش خۆیشیا؟ تەبعەن ئێمە ئەبێ ئیمانمان وابێ کە قورئان ناسیخە بۆ هەرچی شەریعەتی پێش خۆی هەیە. باشە ئەو شەریعەتانە کەلامی خوا بوون یا کەلامی خەڵک بوون؟ کەلامی خوا بوون. کە کەلامی خوا بوون ئەم کەلامەی خوا ئەو کەلامانەی نەسخ کردۆتەوە؟ بەڵێ. ئەگەر ئەم کەلامەی خوا ئەو کەلامانە نەسخ بکاتەوە، کەواتە بەشێک لە ئیعتیقاد و بیروباوەڕی ئێمە کەوابێ تەورات و ئینجیل مەنسوخن بە قورئان، کەواتە کەلامی خوا نەسخی تیا وارید ئەبێ یا تیا وارید نابێ؟ کەواتە کەلامی خوا نەسخی تیا وارید ئەبێ، لەبەرئەوە ئەڵێ ئەمە بەشێکە لە ئیعتیقاد بە سدقی پێغەمبەر صلی اللە علیه وسلم. پاشتر ئەگەر ئێمە وتمان لەناو شەریعەتەکان خۆیانە نەسخ وارید بووە، ئەڵێین بەڵێ بەڵێ نەسخ وارید بووە. بۆ نموونە خوای پەروەردگار لە باسی شەریعەتەکانە حەتتا لە حوکما کە باسێکە لە شەریعەتی بەنو ئیسرائیلە لە شەریعەتی یەعقوبە، یەعقوب چەند خێزانی هەبوو؟ دوو خێزان، کێ و کێ بوون؟ لەیا و ڕاحێل. ڕاحێل کە دایکی یوسف و بنیامینە، لەیا کە دایکی کوڕەکانی ترێتی. دوو خوشک ژنی یەک پێغەمبەر بوون. لە شەریعەتی ئێمەیە ئەمە واریدە؟ نەخێر. لە شەریعەتی ئێمەیا ئەمە وارید نییە. لە شەریعەتی جوولەکەیا بەزی حەیوان خوا حەرامی کردبوو لەسەریان. لە شەریعەتی ئێمەیا واریدە؟ وارید نییە. لە شەریعەتی جوولەکەیا خوای پەروەردگار ڕۆژی شەممە قەدەغەی کردبوو لەسەریان کە ڕاو بکەن. لە شەریعەتی ئێمەیا واریدە؟ لە شەریعەتی ئێمەیا وارید نییە. لە شەریعەتی جوولەکەیا. خوای پەروەردگار کە بەنو ئیسرائیل گوێرەکەکەیان پەرست، خوا مەرجی وەرگرتنی تەوبەی چی دانا لەسەریان؟ قال فتوبوا الی بارئکم فاقتلوا انفسکم ذلکم خیر لکم عند بارئکم، خوا مەرجی وەرگرتنی تەوبە ئەوەی لەسەر دانان کە ئەبێ خۆیان بکوژن، یەعنی کەسێ کە بیەوێ خوا تەوبەکەی قبوڵ کا ئەبێ لە ترسی خوا خۆی بکوژێ، یا هەندێک لە عولەما موفەسیرین فەرموون فاقتلوا انفسکم یەعنی فلیقتل بعضکم بعضا یەکتر بکوژن بۆی خوا تەوبەکەتان قبوڵ کا قەتڵ و عامی یەک بکەن. بەڵام ئەمە لە شەریعەتی ئێمەیا واریدە؟ لە شەریعەتی ئێمەیا وارید نییە. لە شەریعەتی ئەوانە کەسێک بۆ نموونە ئەگەر جلەکانی پیسی بەر بکەوتایە ئەبوایە چی بکردایە؟ بە ئاو پاکی نەئەکرایەوە، ئەبوایە ئەو پارچەی لە جلەکەی ببڕیایە و فڕێی بایە، جلەکە عەدمە بوو. بەڵام لە شەریعەتی ئێمەیا ئەمە وارید نییە، کەواتە ئەمە هەمووی نەسخە لە شەریعەتی ئێمە و لە شەریعەتی ئەوانە. تەبعەن ئیمامی جەساس تەفسیرەکەی کە تەفسیری ئەحکام القورئانە ئەو دێت ڕەدی ئەوانە ئەداتەوە ئەو کەمینەیە ئەداتەوە کە ئینکاری نەسخ ئەکەن ئەفەرمێ زعم بعض اهل المتأخرین من غیر اهل الفقه ئەفەرمێ کۆمەڵێک لە زانا پاشینەکان طبعا جەساس باسی زەمەنی کەیەکە باسی زەمەنی خۆیەکە عولەمای زەمەنی خۆی بە نیسبەت عولەمای سەلەفەوە متەئەخیرین بوون. جەساس ئەفەرمێ، ئەفەرمێ هەندێک لەم متەئەخیرانە پێیان وایە انه لا نسخ فی شریعة نبینا محمد صلی اللە علیه وسلم، ئەڵێ پێیان وایە نەسخ لە شەریعەتی پێغەمبەری ئێمەیا وجودی نییە، وانما جمیع ما ذکر فیها من النسخ فانما المراد به نسخ شرائع الانبیاء المتقدمین، وە پێیان وایە هەموو ئەو شتانەی دەربارەی نەسخ هاتوون خوای پەروەردگار باسی سڕینەوەی حوکمی پەیامی پێغەمبەرانی پێش محمد ئەکا واتە ئەمان پێیان وایە بەس تەورات و ئینجیل نەسخی تیایە قورئانەکەی خۆمان نەسخ تیایا وارید نیە کالسبت والصلاة الی المشرق والمغرب وەکو مەسەلەی ڕۆژانی شەممە یا نوێژکردن بۆ مەشریق و مەغریب کە حوکمەکەی لە دینی ئێمەیا لەگەڵ دینی ئەوانا جیاوازە. قال لان نبینا علیه السلام آخر الانبیاء ئەڵێ چونکە پێغەمبەری ئێمە، ئەوان بەڵگەیان ئەوەیە ئەڵێن پێغەمبەری ئێمە ئاخر پێغەمبەرە، و شریعته باقیە البتە الی ان تقوم الساعە و شەریعەتی پێغەمبەر ئەمێنێتەوە تا ڕۆژی قیامەت، وقد بعد هذا القائل من التوفیق باظهار هذه المقالە ئەفەرمێ ئەو کەسەی ئەم ڕەئیەی هەیە موفق نییە، واتە کەسێکی زیرەک، کەسێکی سەرکەوتوو، کەسێکی لێزان نییە، اذ لم یسبقه الیها احد، ئەڵێ ئەم قسەیە کە ئێمە بڵێین لە شەریعەتی پێغەمبەری خۆمانا نەسخ نییە، کەس وای نەگوتووە لە عولەمای سەلەف، هیچ صەحابەیەک، تابعینێک، تابعینی تابعینێک کە لە سەردەمی ئەمانە ئەوانە سەلەف بوون، ئەفەرمێ کەس نەیوتووە نەسخ لە شەریعەتی پێغەمبەری ئێمە وارید نییە. بل قد عقلت الامة سلفها وخلفها من دین اللە وشریعته نسخ کثیر من شرائعه ئەڵێ بە عەکسەوە ئەوەی ئێمە ئەوەی ئوممەتی ئیسلام بە عولەمای سەلەف و خەلەفەوە تێی گەیشتوین زۆرێک لە شەرایعەکانی خوای پەروەردگار نەسخ بوونەتەوە ونقل ذلک الینا نقلا لا یرتابون فیه ئەڵێ بە شێوازێکیش بۆمان گوازراوەتەوە کە هیچ دوودڵی و گومانمان لێی نییە، ولا یجیزون فیه التأویل، و بە هیچ شێوازێکیش تەئویل تیایا دروست نییە. باش ئەم عولەمایانە ئەم زۆرینەیەی کە ئەڵێن نەسخ لە شەریعەتی پێغەمبەرا وارید نییە صلی اللە علیه وسلم بەڵگەکانیان چییە؟ یەکەم بەڵگەیان ئەم ئایەتەیە کە عەرزم کردن، ما ننسخ من آیة او ننسها نأتی بخیر منها، ئەم ئایەتە ئایەتێکی صەریحە لە ورودی نەسخە. بەڵگەی دووەمیان خوا خۆی ئەفەرمێ، وَإِذَا بَدَّلْنَا آیَةً مَکَانَ آیَةٍ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا یُنَزِّلُ قَالُوا إِنَّمَا أَنتَ مُفْتَرٍ. ئەمە دوودڵی و شەکی بێباوەڕ و ئەهلی دیانەتەکانی تر بوون. خوا ئەفەرمێ ئەگەر ئێمە ئایەتێکمان گۆڕی بە ئایەتێکی تر کێ باوەڕ بەم قسەیە ناکا؟ خوا خۆی ئەزانێ چی ئەهێنێ، کافر و بێ دین و خوا نەناسەکان ئەیانوو انما انت مفتر. طبعا مفتر یەعنی چی؟ یەعنی تۆ قسە هەڵئەبەستی بەدەم کێوە؟ بەدەم خواوە. ئەوان ئەیانوت خۆ زۆرێک مەسەلەن جوولەکە و مەسیحیەکان گومانیان لە بوونی خوا نەبوو، بەڵام گۆڕانکاریان لە تەسەورا دروست کردبوو بەرامبەر بە خوا، چۆنیەتی تێگەیشتن لە خوا، ئایا خوا کوڕی هەیە؟ جولەکەکان یانو عوزەیر کوڕی خوایە، مەسیحیەکان یانو مەسیح کوڕی خوایە. ئەم فەهمە خراپە، بەڵام هەرچی ئەهلی دیانات هەیە متفق بووین لەسەر ئەوەی کە خوا هەیە. حەتتا موشریکەکانی زەمەنی پێغەمبەر صلی اللە علیه وسلم دوودڵ نەبوون بە بوونی خوا، بەڵام تەسەوریان، تێگەیشتنیان. لە شێوازی مامەڵەکردن لەگەڵ خوا، ئەمە جێی گومان بوو. بۆیە خوای پەروەردگار ئەفەرمێ ئەوانە کە بتیان ئەپەرست، خۆ نەک بە بتەکانیان بە خوا ئەزانی، بۆ بتەکانیان ئەپەرست، قالوا انما نعبدهم لیقربونا الی اللە، ئەوان ئەیان وت ئێمە پیسین، ئێمە خراپین، خوا کەمالی موتڵەقە، سەیری ئەم تەسەورە بکە، ئێمە ناتوانین بەم پیسیەی خۆمان خوا بناسی بکەین. ئەی ئەبێ چی بکەین؟ ئەیان گوت ئێمە ئەبێ لە ڕێی کۆمەڵێ واسیتەوە کە پیاوچاکەکانن پەیکەریان بۆ ئەتاشین، ئێمە داوای دوعا لە پیاوچاکەکانمان ئەکەین، پیاوچاکەکانمان کە بێتاوانن با ئەوانە ڕوویان دێ لە حوزوری خوایا داوا بکەن. کەواتە سەبەبی شیرکەکە ئەمە بوو. ئەگینا هەموومان پێمان وایە کە خوا هەیە. لەبەرئەوە ئەمان کە پێغەمبەری خوا حوکمێکی ئەگۆڕی ئەیان گوت تۆ درۆ بەدەم خواوە ئەکەی. خوا ئەفەرمێ قالوا انما انت مفتر تۆ درۆ هەڵەبەستی بەدەم کێوە؟ بەدەم خواوە. کەواتە لێرەش خوای پەروەردگار بە واضحی باس لەوە ئەکا ئەفەرمێ واذا بدلنا آیە مکان آیە ئەگەر ئێمە ئایەتێکمان لە جێی ئایەتێکی تر گۆڕی یا لە ئایەتەکەی ترا کە خوای پەروەردگار ئەفەرمێ سيقول السفهاء ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها سيقول السفهاء من الناس خەڵکانێکی کاڵفام، خەڵکانێکی ناتێگەیشتوو، خەڵکانێکی کەم کەم زیرەکی، ئەمانە ئەیان گوت چی؟ ئەیان گوت باشە چی وای لە محەممەد کرد قیبلەکەی خۆی بگۆڕێ؟ ئەو قیبلەی چەند وەختە نوێژی بۆ ئەکەن؟ چی وای لێکرد محەممەد قیبلەکەی خۆی بگۆڕێ؟ خوای پەروەردگار بە واضحی ئاماژە بە گۆڕینی قیبلە ئەکا، ئەفەرمێ قد نرى تقلب وجهک فی السماء فلنولینک قبلە ترضاها یەعنی چی فلنولینک؟ یەعنی فننسخ حکم القبلە التي تتوجه الیها الآن بقبلە اخرى ترضیک فلنولینک قبلە قد نرى تقلب وجهک فی السماء فلنولینک قبلە ترضاها دوایە فەرمێ چی؟ فول وجهک شطر المسجد الحرام وحیثما کنتم فولوا وجوهکم ئەمە نەسخە یا نەسخ نییە؟ ئەمە نەسخە، ئەمە قیبلەی بەیت المەقدیسی خوای پەروەردگار هەڵوەشاندەوە، فەرمووی فول وجهک شطر المسجد الحرام وحیثما کنتم فولوا وجوهکم شطرە، کەواتە خوای پەروەردگار بە وازحی لێرە ئەمە نەسخە لە قورئانا. یا بۆ نموونە خوای پەروەردگار کە باس لە عیددە ئەکا ئەم ئایەتە لا یزال وجودی هەیە، ئەمە بەشێکە لەو لە ئەقسامی نەسخ کە پێی ئەڵێین نسخ الحکم دون التلاوە. کاتی خۆی لە سەرەتاکانی ئیسلاما ئەگەر ئافرەتێک مێردەکەی بمردایە خوای پەروەردگار ئەفەرمێ والذین یتوفون منکم ویذرون ازواجا وصیة لازواجهم متاعا الی الحول غیر اخراج. طبعا پێش ئەوەی خوای پەروەردگار ئایەتی میرات دابنێ، بەر لەوەی بەشە میراتی ئافرەت لە میراتی پیاوا دیاری بکرێ، ئافرەتێ کە مێردەکەی بمردایە، مێردەکەی پێش ئەوەی بمرێ لە ژیانی خۆیا وەسیەتی ئەکرد، خوا واجبی کردبوو کە وەسیەت بکا بۆچی؟ وەسیەتی نەفەقەی ساڵێک بۆ ژنەکەی بکا کە ژنەکەی لە ماڵی مێردەکەی نەکرێتە دەرەوە، وە نەفەقەی ساڵێکی بۆ ببڕدرێتەوە، خوای گەورە ئەفەرموێ، والذین یتوفون منکم، ئەوانەتان کە مردن ڕێگەتان پێ ئەگرێ، ویذرون ازواجا، وە ژنتان هەیە خێزانتان هەیە، خوای پەروەردگار ئەفەرموێ، وصیة لازواجهم، وصیة لازواجهم، طبعا ئەمە جوملەیەکی خەبەریە بەڵام لە مەعنای چیە؟ ئینشاء، لە مەعنای طەلەبە، وەکو چۆن خوای پەروەردگار ئەفەرموێ، والمطلقات یتربصن بانفسهن، ئەمە جوملەیەکی خەبەریە بەس لە مەعنای چیایە؟ لە مەعنای ئینشائایە. یەعنی چی؟ یەعنی کا فەرمی والمطلقات یتربصن بانفسهن مەعنای ئەوە نییە مطلقات خەبەرێکە خوا ئەفەرمێ مطلقات سێ قورئ عیددەکەیانە یەعنی ئەوان خۆیان وا ئەکەن نا مەفهومی ئایەتەکە لە سیاقە یەعنی وعلى المطلقات أن يتربصن بأنفسهن ثلاثة قروء. یا کە ئەفەرمێ، والوالدات یرضعن اولادهن حولین کاملین، ئەمە خەبەر نییە بڵێ دایکەکان دوو ساڵ شیر ئەدەن بە مناڵەکان، خەبەرەکە وا ئەخوێنێتەوە، بەڵام لە تەفسیری حوکما چۆن ئەخوێنێتەوە، یەعنی وعلی الوالدات ان یرضعن اولادهن حولین کاملین. لێرەیشا خوای پەروەردگار کە ئەفەرمێ، ویذرون ازواجا وصیة لازواجهم، ئەمە خەبەر نییە، یەعنی وعلی الذین یتوفون منکم ویذرون ازواجا وعلی الذین یەعنی واجبە لەسەریان. وصیة لأزواجهم متاعا الی الحول یەعنی نەفەقەی متاعا الی الحول متاع یەعنی چی؟ یەعنی پێداویستیەکانیان دابین بکەن الی الحول حول ماوەی چەندێکە؟ ساڵێک غیر اخراج واتە ئەم ئافرەتانە لە ماڵی ژن و مێردایەتی ناکرێنە دەرەوە دوای خوای پەروەردگار بە ئایەتێکی صریح بە نەفسی صراحەت ئەفەرمێ والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسهن اربعة اشهر وعشرا دوو حوکم نەسخ بۆتەوە لێرە یەکەم نافەرمێ متاعا الی الحول بۆ؟ چونکە ئەم ئایەتە دوای ئایەتی دابەشکردنی میرات هاتە خوارەوە کە خوای پەروەردگار ئەفەرمێ لە باسی میراتی زەوج و زەوجەیە کە ئەفەرمێ ولهن الربع مما ترکتم ان لم یکن لکم ولد فان کان لکم ولد فلهن الثمن کەواتە ئێستا کە پیاوێک ئەمرێ ئەم پیاوە شەرعی نییە وەسیەت کا بۆ خێزانەکەی بڵێ ئەم 10 دینارە زیاتر بەن بە خێزانەکەم بۆ؟ چونکە ئایاتی مەواریث حیسەی ئافرەتی دیاری کردووە پیاوێک کە ئەمرێ ئەگەر مناڵی لێ بەجێ ما 1/4 1/8ی میراتەکەی ئەدرێ بە ژنەکەی مناڵی نەبوو 1/4ی میراتەکەی ئەدرێ بە ژنەکەی ئەدرێ بە ژنەکەی کەواتە لەمە زیاتر ژن پێی نابڕێ لە میراتی پیاو لەبەرئەوە خوا نافەرمێ متاعا الی الحول مەتاعەکەی هەڵگرت لە حوکمەکەیا دووەم موددەی عیددەکەی بۆ درێژ ناکاتەوە کورتی کردۆتەوە فەرمێ چی لە جیاتی الی الحول ئەفەرمێ یتربصن بانفسهن اربعة اشهر 4 مانگ و 10 ڕۆژ ئەمە نەسخێکی وازحە عولەما ئەفەرموون ئەمە چۆن ئینکار ئەکرێ کەواتە خوای پەروەردگار لەم ئایەتەیە بە وازحی باسی نەسخەکە ئایەتێکی تر کە ئەیهێننەوە بۆ بەڵگە لە قورئانا خوای پەروەردگار لە حوکمی جیهادا سەرەتا ئەیفەرموو چی؟ ئەیفەرموو ان یکن منکم عشرون صابرون یغلبوا عشرون بەرامبەر میئەتین کەواتە یەک بە چەنە؟ یەک بە تە دوای خوای پەروەردگار ئەم حوکمە تەخفیفە کا فەرمێ الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا فإن يكن منكم مئة صابرة یغلبوا مئتین کەواتە خوای پەروەردگار باسی 100 بەرامبەر 200 دەکا کەواتە یەک بەرامبەر دوان بۆیە عەبدوڵای کوڕی عەباس ئەفەرمێ من فر من اثنين فقد فر ومن فر من ثلاثة فما فر ئەفەرمێ کەسێک لە شەڕە بەرامبەر دوو کەس شەڕی کرد پشتی هەڵکرد ئەوە تولی یوم الزحفە یەکێکە لە کەبائر وە گوناهبارە بێ کابرا پێی بەڵام پشتی لە سێ کەس هەڵکرد ئەفەرمێ ئەوە تەوەلی نییە فما فر چونکە خوا ئەفەرمێ یەکتان بەرامبەر بە دوان لە دوان زیاتر بوو حوکمەکە یەک بەرامبەر بە دە نییە ئێستا یەک بەرامبەر بە دە نییە کەواتە وازحە خوای پەروەردگار خۆی ئەفەرمێ الآن خفف الله عنکم ئێستا خوای پەروەردگار حوکمەکەتان لەسەر ئاسانتر ئەکا. ئەمانە بەڵگەن بەڕێزان بەوەی کە لە قورئانەکەی خوای پەروەردگارا نەسخ وارید بووە و ئینکاری نەسخ ناکرێ. بۆیە ئەڵێ ئیمامی عەلی جارێکیان بە پیاوێکی گوت ئەتعریف الناسخ من المنسوخ فەرمی ناسخ و منسوخ ئەزانی چییە؟ قال لا گوتی نە. قال هلكت وأهلكت الناس گوتی هەم خۆو تیا چووی هەم خەڵکیش تیا ئەچێ بەهۆی ڕەئی تۆوە. دیارە کابرا ئەهلی ڕەئی بووە، ئەهلی فیقه بووە، ئەهلی فەتانە بووە. ئیمامی عەلی ئەفەرمێ خەڵک پرسیارت لێ ئەکا ناسخ و مەنسوخ ئەزانی چییە؟ ئەزانی ئەم حوکمە سڕدراوەتەوە یا ئەم حوکمە ثابتە؟ گوتی نا. قال هلكت یەعنی تۆ خۆو تیا چووی، وأهلكت الناس خەڵکیش بەهۆی فەتواکانی تۆوە تیا ئەچێ. ئەوانەی کە ئەڵێن نەسخ وارید نییە ئەوانە بەڵگەیان بە چی هێناوەتەوە؟ طبعا بەڵگەکانیان ضعیفە یەکێک لە بەڵگەکان ئەڵێن ئەوەتا خوا خۆی ئەفەرمێ لا یأتیه الباطل من بین یدیه ولا من خلفه ئەڵێ خوا لە باسی قورئانە ئەفەرمێ ئەم قورئانە باطل واتا هەڵە واتا کەم و کوڕی تیا نییە. ئێجا باشە کەی نەسخ مەعنای کەم و کوڕی ئەساسەن؟ ئێمە وتوومانە نەسخ لە پێناو بەرجەستەکردنی قۆناغبەندی بەرژەوەندیەکانی ژیانی مرۆڤایە نەک سەبارەت بە ئەسڵی قورئانەکە، خوای پەروەردگار کە نەسخی داناوە بەرژەوەندی ژیانی مرۆڤەکان وا ئەخوازێ کە قورئان بە مەرحەلە لەگەڵیانا بڕوا وە هەر قۆناغێکیش کە حوکمێکی تیایە ئەو حوکمە بۆ ئەو قۆناغە پڕ بە پێستی خۆیەتی کەواتە کوا باتیل لە قورئانا؟ باتیل نیە لە قورئانا. نەخۆشێک کە دکتۆرەکەی قۆناغ بە قۆناغ لەگەڵ دەرمانەکانا دێ. دواتر نەخۆشەکە ئەتوانێ بڵێ جەنابی دکتۆر ئەو ئەنتیبایەتیکەی کە تۆ هەفتەیەکە بەم نەڵێی بیخۆیت سوودی نەبوو، کە تۆ هەر بڕیارت دا عەمەلیاتی ئەنتیبایەتیک بۆ. چۆن ئەبێ وا بڵێ؟ ئەمە ئیشی خۆی کردووە، ئەمە زەمینە سازی کردووە بۆ حوکمەکەی دوای خۆی. کەواتە ناتوانی ئەم حوکمانەی کە ئێماڵین مەعنای ئەوە نییە ئەو حوکمەی پێش ئێستا باتیل بووە یا حەق نەبووە یا سوودی نەبووە، نا. ئەم حوکمە بۆ قۆناغی خۆی تەواو کارا بووە، بەڵام ئێستا بەرژەوەندی ژیانی مرۆڤەکان پێویست بە گۆڕینی ئەم حوکمە ئەکا بە حوکمێکی تر کە گونجاوتر بۆ ئەم قۆناغە بۆ ئەم قۆناغە، لەبەرئەوە نەسخ بەم مەفهومە مەوزوعیەت ئێمە تێئەگەین. خاڵێکی تر هەر ئیستیدلال بەم ئایەتە ئەکەن، ئەوان ئەڵێن ئەوە نیە خوا ئەفەرموێ ما ننسخ من آیە، ئێ بەس باشە تۆ ئایەتەکە تەواو کە، خوا ئەفەرموێ ما ننسخ من آیة او ننسها نأتی بخیر منها او مثلها، بەعەکسەوە ئایەتەکە دەلیلی وقوعی نەسخە نەک دەلیلی ئەوەیە کە بڵێین نەسخ وارید نیە. دێینە سەر ئەقسامی نەسخ، ئەگەر خوای گەورە تەمەنی دا لە محازەرەی داهاتووا تەواوی ئەکەین، اقول قولی هذا واستغفر الله لي ولكم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.